إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فهو المهتد ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. لە پاش سپاس و ستایشێکی بێهەمتا بۆ کردگاری مەزن و داواکردنی درود و ڕەحمەت بۆ سەر گیانی پاکی پێشەوەی مرۆڤایەتی محەممەد صلی الله تعالی عليه وسلم. بەڕێزانم، عەقیدەی ئیسلامی کە لە دڵی ئینسانی موسڵمانە چەسپی، ناو و صفەتەکانی خوا لە ناخی ئەمە ڕەنگ ئەداتەوە. هەتاوەکو ئینسان لەگەڵ ناوەکانی خۆیان بژی و صفەتەکانی خۆیان بژی، لەزەتی زیاتر لە ژیان وەرئەگرێ، چێژی گەورەتر وەرئەگرێ. یەکێک لە ناوەکانی خوا ئەلوەکیلە. هەر یەکێک لە ئێمە حتمەن بیستوویەتی ڕۆژێک لە ڕۆژان محامیەک وەکالەتی بۆ کراوەتەوە و کاری کەسێکی تری ڕاسپاردووە، جێبەجێی کردووە. ئیمامی زەجاجی ئەفەرمێ وەکیل ئەوەیە کە کەسێکت کردە وەکیل بە کەسێک وت ئەوکەلتوکە هذا الشيء مثلا، وەک وایە پێ بڵێ جعلته یەلیه من دونی، بەبێ ئەوەی منی تیابم هەموو ئیشەکانی من جێبەجێ کرد. لەو ئەچێ ئەمڕۆ وەکالەی خاصمان هەبێ، وەکالەی عاممان هەبێ و ئەزانین ئەو کەسەی کە وەکیلە دەسەڵاتی هەیە، وەکو ئەم کەسەی تر کارەکان لە بری ئەمەکە، ئەم هیچ خۆی مانوو ناکە. ئەگەر تەشبیه نەبێ، ئینسان کاتێک کە خوا جل جلاله خاوەنی هەموو گەردوون و کەون و کائینات دەکاتە وەکیلی خۆی، یعنی خوایە من هیچ نیم، ذاتێکی ونبوو، ذاتێکی مردوو، ذاتێکی بچووک، تۆی عەظیم، تۆی ئەکبەر، سەرپەرشتی کارەکانم کە ئیتر ئەم کەسە ئەبێت چ دڵێکی هەبێ و چ ئاسوودەیەک ڕووی تێ بکە. لە قورئانی پیرۆزە ئەم ناوە مبارەکە زۆر بەیان کراوە، لە فەرمایشتی پێغەمبەر صلی الله علیه وسلم بەیان کراوە. ئەفەرمێ زۆرینەی ئاەتەکانیش لە نەسەقی عەقیدەیە باس کراوە. ئەفەرمێ ذلكم الله ربكم لا إله إلا هو خالق كل شيء. ئەوە پەروەردگاری ئێوەیە، هیچ پەرستراوێک نییە تەنها ذاتی ئەو نەبێ، هەرچی شتە ئەو خەلقی کردووە. دەی کە مادام وابێ فەعبودوه، عەبدایەتێکی کەماڵ و تەواو بۆ بکەن، بۆ ئەو بکەن. وهو على كل شيء وكيل، ئەو وەکیلە بەسەر هەرچی شتایە. واتە ئینسان چۆن ئەگەر بزانێت دایک و باوکی لە پشتیەوەن، طبعا ئینسان حتا وەکو دایک و باوک لە دەست نەدا تێناگا دایک و باوک یعنی چی. هەموو ئەو کەل و کەسریانەی کە ئینسان هەیەتی لە پشتەوە دایک و باوکێک هەن بۆی ئەسڕنەوە، بۆی ئەشارنەوە. مناڵی وا هەیە عەیب و عارەی زۆر زۆرە، دایک و باوک عەیب و عارەکانی بە هەموو شێوازی ئەشارنەوە. کاتی ئەچێتە ناو کۆمەڵگا عەیب و عارەکەی دەرئەکەوێ. جاری وا هەیە مناڵێک زۆر درۆزنە، دایک و باوکی بۆیان شاردووەتەوە، زۆر جرپن بووە، دایک و باوکی بۆیان شاردووەتەوە، مەشاکیلی زۆر دروست کردووە، هەمووی شارراوەتەوە. کاتێکەوە ئەچێتە ناو کۆمەڵگا عەیبەکانی دەرئەکەوێ، ئینجا تێئەگا ئەم دایک و باوکە چۆن شاردوویانەتەوە. بۆیە زۆر کات ئینسان کە ئیعتیماد دەخاتە سەر دایک و باوک، مناڵ بەتایبەتی، بۆیە وا باشە مناڵ زووتر بکەوێتە سەر قاچی خۆی، زۆر ئیعتیمای لەسەر دایک و باوک نەبێ. مناڵی ڕەشید بەو مناڵە ئەوترێ زوو ئەکەوێتە سەر قاچی خۆی، کەمتر ئیعتیماد لەسەر دایک و باوکی دائەنێ. بەداخەوە ئەڵێم ئەم زەمەنی بەناو عەولەمەیە وەهای کردووە مناڵ هەر چاوەڕێی دەستی دایک و باوکێتی. زان لە شەریعەتە یەک لەحظە واجب نییە لەسەر هیچ باوکێک ژن بۆ مناڵی خۆی بێنێ، ئەبێ خۆی بۆ خۆی بچێ ژن بێنێ، چ ڕەبتی بە باوکیەوە هەیە؟ بەڵام ئەمڕۆ زەمەنێکە مناڵ وەهای لێ کراوە کە هەمیشە چاو و دڵ و دەستی سەیری دایک و باوکی بکە، هیچ شتێکی پێ نەکرێ، دەستەوسان بێ. لایەک باوکەکان ماندوو ئەکەن، لایەک مناڵەکانیش بێ پەروەردە ئەکەن. فکرەیەکی پیسی غەربیە ڕووی تێکردن، خوا پەنامان بە. تەسەور کە ئەم مناڵە کە هەست ئەکا. وەکیلێک هەیە لە پشتەوە کارەکانی بۆ ڕائەپەڕێنێ کە دایک و باوکێتی، چ چێژێ وەرەگرێ، چ لەزەتێک ئەکا. ئەو دەقیقەیە ئەو کە بە ئیسراحەت ئەخەوێ باوکی بە باشی نەخەوتووە، هوشیاری ماڵەکەیە. ئەم بێ بەتانیە دایکی بەتانی داوە بەسەریا، ئەم نەخۆشە کەسێک بە دەوریەوە هەڵئەسووڕێ، خەمی ئەخوا، بێ پارەیە خەمی ئەخوا، بێ نانە خەمی ئەخوا، بێ پۆشاکە خەمی ئەخوا. وەڵاهی تەشبیه نەبێ کاتێک کە لە حزوری خوایە ئەوەستی، خوایەک بەم عەزەمەتەی خۆی ئەم عەبدە بچووکەی خەلق کردووە، کەچی خۆی ئەفەرموێ ئەی عەبد بمکەرە وەکیلی خۆت، پشت بە منەوە ببەستە، پاڵ بدەرەوە بە منەوە، ئەلەمە لەزەت وەرئەگری لە عەقیدەی ئیسلامی. بۆیە ئەفەرموێ رب المشرق والمغرب لا اله الا هو فاتخذه وکیلا، دەی بیکەنە وەکیلی خۆتان، هەموو شتێکی خۆتانی بدەنە دەست، خۆتان تەسلیم بە خوا کەن. هەموو ئەوەی کە لە خواوە دێ هەمووی جەماڵ و جوانییە. لەوە چێ لە دنیا بە زەحمەت سەیر کرێ. کام نەخۆشیە توندە کە ڕووت تێ ئەکا ئەو پەڕی جەماڵ و جوانی تیایە، ئەو پەڕی ڕەحمەتی خوای لەگەڵایە. بۆیە ئینسان ئەبێ ئیعتیمادێکی زۆر گەورەی لەسەر خوا هەبێ. عولەما ئەفەرموون هەر کەسێک تەوەکولی ڕێک نەبوو عەقیدەی ڕێک نییە. پشت بەستن بە خوای تەواو نەبوو عەقیدەشی دانەمەزراوە. بەروبوومی عەقیدەی ئینسان لەوە دەرەکەوێ چەنێک هەموو کارەکان ئەدەیتە دەستی خوا، چەنێ پەیوەندی لەگەڵ خوایە بەهێزەکەی. حتی لە دەعوە و بانگەوازا ئەفەرمێ بە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم انما انت نذیر والله على كل شيء وکیل. زۆر خۆت مانوو مەکە، تۆ تەنها ترسێنەری، شتەکانیان پێ بڵێ، خوا وەکیلە بەسەر ئەوەی ئەم کەلیماتانەی تۆ ئەی پێغەمبەر صلی الله علیه وسلم لە دڵی ئەصحابە ڕەگ پێ داکوتێ و پەروەردەیان کا و دروستیان کا و ئوممەتی ئیسلامی هەتاوەکو ئەمڕۆ بەردەوام بێ. بەس ئەومان بەسە کە وەکیلمان بێ وکفی باللە وکیلا. فەرمایشتێکمان هەیە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئەفەرموێ کە ئیبراهیم علیه السلام ویستیان بیخەنە ناو ئاگرەوە فەرمووی حسبی اللە و نعم الوکیل. تەبعەن کۆمەڵە وشە هەن یا صفاتی خوا هەن زۆر نزیکن لە یەکەوە، حەسیب، کەفیل، وەکیل. خوایە بەس تۆم بەسی بەس، حسبی اللە و نعم الوکیل، باشترین چاکترین جوانترین وەکیل بریتیە لە چی؟ لە اللە جل جلالە. ئەفەرموێ ئیبراهیم لەم کاتە ئاوای وت لە جەنگی ئەحزابا هەموو کافران کۆبوونەوە بە دەوری پێغەمبەرەوە صلی اللە علیه و آله وسلم، پێیان وتن الذین قال لهم الناس ان الناس قد جمعوا لكم فاخشوهم، خەڵک هەموو کۆبوونەتەوە، دنیا کۆبووەتەوە، ئەوروپا و ئیسرائیل و دار و بەرد و هەرچی کافر و بێدینە بە یەهودەوە هەتاوەکو ئەگاتە هندێکی ئاگرپەرست یا مانگاپەرست، هەر هەموو متەفیقە لەسەر ئەوەی بەرامبەرت وەستاوە. ئەفەرمێ ئیمانداران وتیان لە غەزوەی ئەحزابە کە هەموو ئەحزاب و کافر کۆبووبوونەوە، لەو کاتەشا عەینەن یەهود دەستی هەبوو، مونافیقەکان دەستیان هەبوو، موشریکین دەستیان هەبوو، هەموو کۆبووبوونەوە. ئیمانداران وتیان چی؟ وتیان حسبنا الله ونعم الوکیل، بەس خوامان بەسە، ئەو پشت و پەنایەکی زۆر بەهێز و گەورەی ئێمەیە و تەواو ئەو وەکیلی ئێمەیە، ئەو کاری ئێمە با بەڕێوە، قەرار بێ شەهید بین با شەهید بین، قەرار بێ سەرکەوین با سەرکەوین. ژیان هەمووی بەدەستی ئەوە، جەماڵەکان و جوانیەکان هەمووی بەدەستی اللە جل جلاله. تەسەور کەن ئەم مەشهەدە بێننە پێش چاوی خۆتان، تۆ زۆر نەخۆشی، هەر یەکێک لە ئێمە وا بێنێتە پێش چاو ئەو نەخۆشەیە، پێی ئەڵێن چەند کەسێک بۆی تکرارەکەنەوە، دکتۆرێکی زۆر زیرەکەیە، چەندین کەس وەکو تۆ نەخۆش بوو چوونە لای چاک بوون. ئەزان ئەم کەسە چەند ئیعتیماد دەخاتە سەر ئەو دکتۆرەوە ئەچێتە لای، چەند دڵی بەو دکتۆرە خۆشە. دکتۆرێک ئیحتیمالە هەڵەکە، دکتۆر ئیحتیمالە نەزانێ، دکتۆر ئیحتیمالە سەر لەمەی تۆ دەرنەکا، کەچی تۆ زۆر دڵت پێ خۆشە و ئەچیت خۆتی ئەدەیتە بەردەست، بەنجت ئەکا، بێ ئاگات ئەکا، نەشتەرگەریت ئەکا. ئەفەرموون تەوەکولی تەواو بە خوا، وەکالەتی تەواو لەگەڵ خوایە جل جلاله، ئە بەو شێوازەیە ئەبێ خۆت تەسلیم کەی بە رب العالمین لە ورد و درشتی حەیاتە، لعل رب العالمین دەرگاکانی خێر ئەکاتەوە بەسەرتا. کۆتا قسەم لە خزمەتتانە بە کورتی، کاتەکەی گەرمە. سەیری دایکی موسا کەن عەلەیه السلام، یعنی خوا جل جلاله چی پێ ئەفەرموێ؟ فإذا خفت عليه فألقيه في اليم، ئەگەر ترسای لە موسا ئەم مناڵەت بیخەرە ناو کوێوە؟ ناو ئاو، فڕێ بەرە ناو ئاو. یعنی سەیری ئەم تەوەکولەکە، سەیری ئەم وەکیلیەتەکە، ئەمە تێگەیشتن لە عەقیدەی ئیسلامی یان پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم. کورە بەردباران کراوە، قاچی موبارەکی خوێنی پێیەتە خوارەوە، ڕۆحمان بە قوربانی بێ. چاوەکانی بەرزەکاتەوە فەرمێ ئیلا من تەکیلونی، خوایە تۆ وەکیلی منی بۆ لای کێم ئەنێری؟ إلى عدو يتجهمني بۆ لای دوژمنێک کە بەرامبەرم بوەستێتەوە و ئەبەم شێوازەم لێ بکا یا قەریبێک و نزیکێک کە هەر موشریکە کاری منی خستۆتە دەستی مەم دەرە دەستیان بم دەرە دەستی خۆت. بۆیە رب العالمین مژدە لەسەر مژدە بە پێغەمبەری ئەدا صلی الله علیه و سلم جن لەسەر دەستی موسڵمان ئەبێ دەیان دەروی خێری لە ئیسرا و میعراجی پێ ئەکرێ لە پێناو کەلیمەیەکا وتی إلى من تکلنی بۆ لای کێم ڕەوانە ئەکەی کە تۆ خاوەنمی و کە تۆ گەورە و سەرداری منی یا ئیلاهی. داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار خوایە تۆ خۆت شاهیدی ئێمە لە زەمەنێکا ئەژین زەمەنێکی زۆر پڕ میحنەت کافران و بێدینان ژیانیان کۆنترۆڵ کردوین هەرچی شتە دەستیان بۆ بردووە داگیریان کردووە بەخوا پەروەردگارا بەس تۆ شکە بین تەنها دەلاقەکەی تۆ ئەتوانین هاواری بۆ بکەین ئەمانەوێت تۆ وەکیلمان بی خوایە بە دڵ هاتوینەتە حزورت هاتوینتە مزگەوتت هاتوینەتە ماڵت تو گەورەی خۆت خۆتمان لە ناخا پێ بناسێنە یا رب العالمین بمانکەرە لەو عەبدانەی کە زۆر ئاشنان بە تۆ یا اکرم الاکرمین محبەت لە دڵمانا بەرامبەر بە خۆت زیاد کە خۆشەویستی لە دڵمانا بەرامبەر بە خۆت زیاد کە دەرگاکانی خێر بەسەر ئوممەتی پێغەمبەرا بکەرەوە صلی اللە علیە وسلم خوایە ڕەحم بە موسڵمانانی غەززە بکە دەروی خێریان لێ بکەرەوە یا ئیلاهی ئەم نیزامە زاڵمەی جیهان ئەبا بەڕێوە خوایە داوات لێ ئەکەین بە گەورەی خۆت بۆمان بگۆڕە بە عەدلی خۆت بە عەدالەتی خۆت ئیمانداران بخەرەوە سەر حوکمی جیهان یا ئەکرەم الاکرمین خوایە تۆ خۆت شاهیدی ئەم ئیماندارانەی هەر یەکە خەریکی کارێ بوون بە نیدائێکی تۆ هەموویان لەم مزگەوتە کۆبوونەوە واجبێکی سەر شانیان هەموویانی کۆ کردەوە. ئەمانە ئەهلی سوجدەن بۆ تۆ، ئەمانە ئەهلی ڕکوعن بۆ تۆ، ئەمانە دەستی زەلیلی دوعا بەرز ناکەنەوە تەنها لە مەقامی تۆیا نەبێ. دەیا ئیلاهی دوعاکانیان گیرا بکە، ادعوا اللە وانتم موقنون بالاجابە.